سڵاوی خودا لە هەموو لایەک. لەو بابەتی ئەو جارەدا باسی نیلز بۆر دەکەین کە با بڵێین ئەو تیۆریایەی یان با بڵێین ئەو مۆدێلەی پێشکەشی کرد بۆ چارەسەرکردنی تیشکدانەوەی تەنەکان یان با بڵێن گلۆب. نیلز بۆر هەر بە هەمان شێوەی زانایەکی کوانتەمە کە کاری کردووە لەو بوارەدا وە با بڵێن یەکێکە لەو زانایانەی کە بیرۆکەکانی زۆر هاودژی ئەنیشتاین دێتەوە. ینی وتەیەکی زۆر بەناوبانگ هەیە دەربارەی گفتوگۆی نێوان نیلز بۆر و ئەنیشتاین کە ئەنیشتاین دەڵێ خودا یاری بەزار ناکات، ئەویش وەڵامی داتەوە دەڵێ تۆ بە خودا مەڵێکەوە چی بکات و چی نەکات. واتە تۆ بە خودا ناڵێکەوە چی بکە، لەوانەیە خودا گردونی بەو شێوازە دروست کردبێ. ئەو مۆدێلێک کە بۆرداینا نیلز بۆر کە با بڵێن لەسەر ئەتۆمی هایدرۆجین یان گەردیلەی هایدرۆجین کە نیوترۆن و پرۆتۆنێکە و ئەلیکترۆنێک بە دەوریدا دەخولێتەوە کە با بڵێن ئەوە ئەتۆمێکی زۆر سادەیە کە تیۆرەکەی نیلز بۆر ینی توانی بە ئاسانی ئەوە ڕوون بکاتەوە کە با بڵێن ئەو هایدرۆجین بێ بۆچی هایدرۆجین کە ئەلیکترۆنی دەدرێتە یاخود ئەلکتریک ئەو تیشکەی کە دواتر دەیداتەوە ئەڵێنەوە ئەگەر تیشی ڕووناکی بینراو بێ لێرە 380 لێرەش 790 کە ئەمە سوورە ڕێدەوەش شینە. ئەو تیشکەی کە دەیداتەوە ئەڵێن بەشێکی لە سوور مژراوە و بەشێکی لە شین بە هەمان شێوە. بۆچی بەو شێوەیە؟ یعنی ئەوە ڕەنگەکان دەردەکەوێت، درێژە شەپۆلەکانی ئەو بەشە نانۆمەترەکان بەگشتی دەدرێنەوە و دەردەکەون، تەنها ئەو ئەو دوو بەشە نەبێت، یعنی تەنها درێژە شەپۆلی ئەو دوو ناوچەیە نەبێت. بۆچی بەو شێوازەیە توانی ئەوە ڕوون بکاتەوە؟ بەڵام جگە لە هایدرۆجین نەیتوانی هیچ مادەیەکی تر ڕوون بکاتەوە. بۆ نمونە نەیتوانی هیلیۆم ڕوون بکاتەوە، هیلیۆم کە دوو نیوترۆن و دوو پرۆتۆنە، یعنی تەنها دەیتوانی چارەسەری کێشەی هایدرۆجین بکە. جا لە سەرەتادا نێرزۆر پێی وابوو ئەلکترۆن بە بڵێ تەنۆلکەیەکی بەو شێوازی و بۆ دەوری ناوچەکەیدا دەخولێتەوە، بەڵام دواتر دەگاتەوە ئەنجامێک کە ئەلیکترۆن شوێنێکی دیاریکراوی نییە کە ئەویش باسی لێوە دەکەین. بەڵام سەرەتا با باسی ئەو بکەین، با بڵێن ئەلیکترۆن کاتێک کە وزە وەردەگرێ دێتە چی؟ دێتە خولگەیەکی سەروتر، خولگەیەکی دێتە ئەو خولگەیە. با بڵێن ئەگەر 4 ئەلیکترۆڤۆڵت وەربگرێ دێتە خولگەیەکی سەروتر. وابزانم هەر ئەلیکترۆڤۆڵتەی دەکاتە دەتوانە سالب 19 جوول، یعنی ڕێژەیەکی زۆر زۆر کەمە. ئەو ئەلیکترۆنە بەسەر دەکەوێت کە بەسەرکەوت، یعنی ئەوە چی وەرگرتووە؟ وای دەنێ بڕێکی ڕووناکی یاخود وزەی وەرگرتووە. ئەلیکترۆنەکە بەسەر دەکەوێت، چی دەمژێ؟ ئەو وزەیە کە پێویستە بۆ بەسەرکەوتن ئەو بەشە دەمژێ، یعنی وای دانی ئەو دوو بەشەیە، ئەو دوو بەشەی مژیوە، ئەوەی تر هەمووی دەداتەوە، ئەوەی تر هەمووی دەداتەوە. ئەر بۆیەش ئەوەی کە دراوەتەوە ئەمانەن، بەڵام ئەوەی کە مژراوە ئەو بەشەیە کە ئەلیکترۆنەکە وەرگرتووە تاوەکو لە خولگەی خوارەوە بێتە بۆ خولگەی سەروتر. ئەمە وا دەکا ئەو بەشە تاریک بێ، یعنی چونکە ئەو بەشە تاریکە هێشتان لەگەڵ ئەلیکترۆنەکەدایە، بەڵام دوای ئەوەی کە دێتە خوارەوە ئەو بەشە تاریکە دەداتەوە بە تەنها، یعنی ئەو بەشەیە دەداتەوە. هەر ئەوەشیان ڕێگایەک بوو بۆ زاناکان بۆ ئەوەی بزانن کە ئەستێرەکان لە چی پێکهاتوون. ئەنی بۆ نمونە خۆری ئێمە کە زۆربەی لە هایدرۆجینە، گەر هەڵا نەبم سەدا 99 یاخود 98 لە هایدرۆجین پێکهاتووە. واتە ئەو تیشکێکە وەری دەگرین کاتێک تیشکەکە بۆ ئێمە دێ کە شیتاڵی دەکەین دەبینین چۆنە، دەبینین بۆ شێوازە هەموو تیشکەکانی هەیە جگە لەو بەشەی کە ئەو بەشەی کە مژراوە، ئەویش کە بەراوردی دەکەین بە هایدرۆجین، بە تیشکی هایدرۆجین دەبینین بە هەمان شێوەیە. یعنی بۆیە بەو شێوازەیە کەواتە خۆر بە شێوەیەکی گشتی لە چی پێکهاتووە لە هایدرۆجین پێکهاتووە چونکە ئەو تیشکەکە دەداتەوە ئەو دوو بەشەی نییە لە تاقیگەدا کە هایدرۆجین تاقی دەکەینەوە دەبینین کە گەرم دەکرێ و وزەی دەدرێت دەبین ئەو دوو بەشەی نییە بە هەمان شێوە ئەو دوو بەشەی تاریکن کەواتە ئەستێرەکان بە شێوەیەکی گشتی لە هایدرۆجین پێکهاتوون و یەکەم کەسیش کە ئەوەی دۆزیەوە کە ئەستێرەکان ینی بەو ڕێگایە بزاندرێ کە ئەستێرەکان لە چی پێکهاتوون ئافرەتێک بوو بە ناوی سیسیلیا پین لە 1920 توانی بە نامەیەکی دکتۆرا ئەو بابەتەی پێشکەش کرد و دۆزرایەوە هەرچەندە سەرەتا قوبول نەکرا بەڵام ینی بە هەڵە دانرا بەڵام دواتر تواندرا بسەلمێندرێ واتە جا مامەڵەکردنی کوانتەم بەگشتی هەر وەک لە بابەتی یەکەمدا باسمان کرد لەگەڵ چییە سەرەتا لەگەڵ ئەو کێشەیەدا بوو کە چۆن ئەو تیشکە دەدرێتەوە گلۆپێک کە ڕووناک دەبێتەوە بۆچی ئەو تیشکە دەداتەوە ئەو بەشانە بۆچی تاریکن یعنی بە شێوەیەکی گشتی مامەڵی کوانتەم لەگەڵ ئەو بابەتەدا بوو هەر ئەوەش ئەو بابەتەش بوو ڕوونکردنەوەی ئەو بابەتە بوو تێیگەیاندین کەوا ئەستێرەکان لە چی پێکهاتوون تەبان لێرەدا نیلز بۆر شتێکی تریشی بۆ دەرکەوت ئەوە با بڵێن ئەوە خولگەی خواری خوارەوە ئەو خولگەیە خۆ خولگەی یەک بێ خولگەی یەک ئەلکترۆن کەی دەگاتە خولگەیەک ئەگەر چار ئەلکترۆڤۆلتی پێ بدرێ ئەگەر شش ئەلکترۆڤۆلتی پێ بدرێ دەبێت دەچێتە با بڵێن خولگەی سەروتر ئەگەر هەفتی پێ بدرێ ئینجا دەچێتە سەروتر لێرە چوار لێرە شش لێرەش حەفت بەو شێوازەیە EV EV لەو نێوانەدا با بڵێن ئەگەر ئەو نێوانە پێنج بێ پێنج EV یان ئێرە با بڵێن 6.5 ئەو نێوانە ئەگەر ینی ئەلکترۆن پێنج ئەلکترۆڤۆڵت وەربگرێ ناچێتە خولگەی سەروتر یان ناچێتە خولگەی نێوانی واتە ئەگەر ئەوە ناوک بێ ئەوشان خولگەکان بێ ئەلکترۆن یان لە خولگەی یەکدا دەبێ یانیش لە دوودا کە با بڵێن بە شش ئەلکترۆڤۆڵتە شش ئەلکترۆڤۆڵت ناچێتە ئەو نێوانە لەو نێوانەدا نابێ ئەوە نیرزبۆر گەیشتە ئەنجامە ئەوە چیمان پێ دەڵێ پێت دەڵێ کە ئەلیکترۆن کە شش ئەلکترۆڤۆڵتی وەگر لە لەو خولگەیەدا ڕاستەوخۆ بەبێ ئەوەی بچێتە ئەو نێوانە ڕاستەخۆ لێرەدا بەدەر دەکەوێت واتەوە بڵێ بازێک دەدا لێرەوە بۆ ئێرە و لێرە شۆ بە هەمان شێوە کە شش ئەلکترۆڤۆڵتەکە هەفتی وەرگرت دەچێتە ئێرە بەبێ ئەوەی ئەو نێوانە ببڕێ واتە ئەو بڵێ لێرە بزر دەبێت لێرە دەردەکەوێت لێرە بزر دەبێت لێرە بەدەر دەکەوێت جا زانایەکی متەکەلیم هەیە کە ئەویش بە هەمان شێوە لە معتەزیلەکانە بە ناوی ئیبراهیم نەظام ئیبراهیم ئیبراهیم نەظام ئەو بیرۆکەی هەبوو کە پێی وابوو ینی تەنەکان لە خاڵێکەوە بۆ خاڵێکتر دەڕۆن بە تەفرە تەفرە واتە بازدان واتە بەبێ ئەو نێوانە بری یەکسەر لێرە بۆ ئێرە بازدا ئەو محەممەد باسلتایی لە بابەتەکانیدا باسی لێ دەکات کە ئەویش لە ماکسیامەری وەرگرتووە کتێبێکی هەیە ماکسیامەر بە ناوی فەلسفەی کوانتەم میکانیک Philosophy of Quantum Mechanics لێودا باسی لەوە کردووە ئەنی ئیبراهیم نەزام بە یەکێک لە ڕابەرانی بیرۆکەی کوانتەم دادەنێ چونکە هەندێک بیرۆکە هەیە لەگەڵ بابەتی کوانتەمدا یەک دەگرێتەوە بۆ نمونە ئەو بازدانە بازدانە کە نەزام بڕوای پێ هەبووە بە جۆرێکی تر بڕای پێ بوو نەک بابەتی بیبەستێتەوە بە بابەتی ئەلکترۆنەوە بەڵکو وتوێتی بۆشایی بێ کۆتا بچوک دەبێتەوە ئەگەر بێ کۆتا بچوک بیانی بۆ ئەوەی دووری نێوان دوو خاڵ و ڕیت تۆ پێویستە بێ کۆتا کات بڕیت چونکە بێ کۆتا بۆشایی بچوک دەبێتەوە لە هەموو خاڵێکدا بۆ ئەوەی وەڵامی ئەو بداتەوە دەڵێ ئێمە لە خاڵێک و بۆ خاڵێش دەگوازینەوە بە تەفرە واتە بە بازدان و جگە لەوەش بڕوای بەوەش هەبووە ینی هیچ تەنێک لە شوێنی خۆیدا وەستاو نییە جا کوانتەمیش هەمان بابەتی تێدا ینی پێت دەڵێ هەموو شتێک لە شوێنی خۆیدا دەلەرێتەوە شتی وەستاو بوونی نییە لە گردوندا و بابەتی recreation theory کە ئەویش دواتر دێنە سەری کە هەمان شێوە بیرۆکەی نەزامە ئەنی هەندێک بیرۆکەی سەیر و سەمەرەی هەبووە ئەو زانا متەکەلیمە ئەوە سەبارەت بەو با بڵێین مۆدێلەی کە بۆر داینا بۆ هایدرۆجین بەڵام دوای ئەوەی کە تاقیکردنەوە هەمان با بڵێین ئەو هاوکێشە و یاسایانی کە نیلز بۆر داینا بۆ هایدرۆجین کە لەسەر هیلیۆمدا جێبەجێیان کرد بۆیان دەرکەوت کەوا جێبەجێ نابێ، ناتوانێت پێشبینی با بڵێن ئەو تیشکانە بکە. ئەویش لەبەرەوەی نیلز بۆر ئەلکترۆنی بە تەنێک دانابوو کە بە دەوری با بڵێن ناوکەکەدا بخولێتەوە، بەڵام قوتابیەکەی ماکس بۆرن ماکس بۆرن بۆی دەردەکەوێت کەوا ئێمە ناتوانین بە دیاریکراوی شوێنی ئەلکترۆن بزانین، چونکە ئەلکترۆن وەک گوتمان ینی تایبەتمەندی شەپۆل و تەنۆلکەی هەیە لە هەمان کاتدا، کەواتە تەنها دەتوانین شوێنەکەی بزانین. با بڵێین ئەگەر ئەوە ئەلکترۆنێک بێت کە بە شێوەی شەپۆڵە، دەتوانین بە شێوەی ئەگەری بزانین شوێنی دیاریکەین، واتە ئەگەری ئەوەی کە ئەلکترۆن لێرە بێ و ئەگەری ئەوەی لێرە بێ و ئەگەری لێرە بێ، ئەگەرەکانیان چەندە، تەنها دەتوانین بەو شێوەی ئەگەر دیاری بکەین کە شوێنی ئەلکترۆن چییە. کەواتە لە گەردیلەیەکدا ئەلکترۆن لێرە نییە، بەڵکو لە هەموو چواردەورەکەیدایە بە شێوەیەکی ئەگەری، واتە وەک بڵێ پەڵە هەورێکە لە هەموو چواردەورەکەیدایە. ئەوە بیرۆکەی ماکس بۆرن بوو بۆ ئەو بابەتە. طبعا بە شێوەیەکی سادە بۆ ئەوەی شوێنی ئەلکترۆن بزانی چی بەکارهێناوە، بە پشتبەستن بە باڵێن یاساکانی شەپۆڵ و ئەگەر probability، یعنی ئەگەر probability با بڵێن لێک ڕەهەندە و هەروەها کات، یعنی ئەگەری بوونی ئەلکترۆن با بڵێن لێک ڕەهەندە لە کاتێکی دیاریکراودا یەکسانە بەسی یەکسانە بە سای پسای، کە ئەوە ئەو بریتە لە چی؟ بریتە لە ئەو پسایە، ئەو هێمایە مامەڵە لەگەر شەپۆلدا دەکات. شەپۆل ینی بۆ دیاریکردنی شوێنی شەپۆل، یعنی ئەگەر ئەوە بریتی بێ لە X و Y، ئەو بریتی بێ لە چی؟ بریتی بێ لە شەپۆلێک. ئەو شەپۆلە خوێندنەوەی و لێکدانەوە بۆکردنی بەچی دەکرێت؟ بە سای دەکرێت، ئەو سای پێ دەگوترێ. پرۆبابلیتی لە X و T دا یەکسانە بە چی؟ یەکسانە بە سای X T، واتە ئەوە لێک ڕەهەندە، مامەڵەکردنی لەگەڵ یەک ڕەهەندە. بەڵام کێشەیەک هەیە لە شەپۆلدا. شەپۆل چۆنە؟ ئەگەرەوە X و X و Y بێ، شەپۆل بۆ شێوازەیە، یعنی هەندێک شەپۆل بەچی دەردەچێ؟ ئەو کاتە بە سالب دەردەچێ. شەپۆلی سالبیش لە جیهانی بینراودا شتی وا بوونی نییە، هەر بۆیە لە هاوکێشەکەیدا چی کردووە؟ جارێکتر جارانی سای دەکاتەوە، بەڵام ئەو جاریان بە بەکارهێنانی چی؟ بەکارهێنانی کۆمپلکس نمبەر. ئەوە کۆمپلکس نمبەر ینی پێدەگوترێ ژمارە خەیاڵیەکان، ژمارە خەیاڵەکانی بۆ بەکاردێنێ. بۆیە هەموو هەموو هەمیشە یان هەموو کات ئەنجامەکەت بە موجب دەردەچێ، نەوەکو ئەنجامی سالب بۆ دەرچێ، ینی ئەو ئەگەرەکەت بە موجب دەرەچێ. ئەگەر تەنها بەو شێوازە بێ ئەگەرەکەی بە سالب دەبێ. ئەوە بە کورتی مەبەستم لەوە دێ کە یاسای پرۆبابلیتی و یاسای وەیڤ، وەیڤ فانکشن، ئەو وەیڤ فانکشنیش پێدەوترێ و پسایش پێدەوترێ، بەکارهێناوە بۆچی؟ بۆ زانینی شوێنی ئەلکترۆن. ئێمە دەڵێت تەنها بە شێوەی ئەگەری دەتوانین بزانین ئەلکترۆن لە چییە. واتە لە دەبل سلێت ئێکسپێریمنت دا وەک باسمان کرد کە بە نێو ئەو دوو بۆشاییدا دەڕوا، لە هەمان کاتدا بە هەردوولادا تێدەپەڕێ و کاتێکیش بەر دیوارەکە دەکەوێ، ینی بە شێوەیەکی ئەگەری بەر ئێرە دەکەوێت، یاخود ئێرە یاخود ئێرە، بەڵام هەمیشە زۆرینەی بەر ئێرە دەکەون و بەشی کەمتر و کەمتریش بەولاولا نێوەڕاستەکەشیان بۆش دەرەچێ. ئەوە ئەو پرۆبابلیتی ماکس بۆرن وەڵامی ئەو بابەتەمان دەداتەوە، پێمان دەڵێ کە بە ئەگەری زۆرە ئەو بەشەی، ینی ئەو بەشەی زۆربەی ئەلکترۆنەکانی بەردەکەوێت. و ماکس بۆرن پێشمان دەڵێ کەوە ئەو مامەڵەکردن لەگەڵ ئەلکترۆن بە شێوەی شەپۆل، ئەوە شەپۆلێکی ڕاستەقینە نییە، بەڵکو شەپۆلێکی کوانتەمیە نەک شەپۆلی ڕاستەقینە. واتە هەروەک نیلز بۆر دەڵێ ئێمە نازانین تەنۆلکەکان شێوەیان چۆنە، تەنها مامەڵەیان لەگەڵدا دەکەین و تەواو. هەر بۆیەش ینی ڕیچارد فاینمان ینی وتەیەکی هەیە دەڵێ shut up and calculate، یعنی دەمت داخە و هاوکێشەکان شیکار بکە، چونکە ناتوانانی مامەڵەکەی لەگەڵ کوانتەم بە شێوەی شەپۆلی ڕاستەقینە ناتوانانی وەرگری، چونکە شەپۆلی ڕاستەقینە کۆمەڵێک تەنۆلکەیە، بەڵام شەپۆلی کوانتەمی یەک تەنۆلکەیە لە هەمان کاتدا لە دوو شوێنە، چونکە تەنۆلکەیەک دابەش نابێ بۆ دوو بەش، تاوەکو بڵێ بەشێکی لێرێ و بەشێکی لێرێ. هەر بۆیە دیاردەی سوپەرپۆزیشن دێتە کایەوە کە پێ دەڵێ ئەلیکترۆن لە یەک کاتدا لێرێ و لێرەشە. لە یەک کاتدا لە دوو شوێنە. جا کێشەی ئەنیشتاینیش لەگەڵ ئەوەدا بوو کە ئێمە تەنها بە شێوەی ئەگەری دەتوانین بزانین ئەلیکترۆن بەر کوێ دەکەوێت کە زۆربەی با بڵێن بە ناوەڕاستەکەی و بەشێکی کەمی ئەولا و لای دەگرێت. کێشەی ئەنیشتاین لەگەڵ ئەودا بوو دەگوت خودا یاری زار ناکە، واتە ئەو بە شێوەی وەک زار یاری زار وایە، تۆ ناتوانانی پێشبینی ئەو بکەی ئەلیکترۆنێک بەر کوێ دەکەوێت، تەنها دەتوانی بزانی زۆربەی ئەلیکترۆنەکان بەر ئەو شوێن دەکەون و بەشێکی تریش بەولا و بەولای. جا ئەنیشتاین بۆ ئەو بابەتە بوو کە دەیگوت خودا یاری زار ناکە، واتە ناکرێت جیهان بە شێوەی ئەگەری بێ، بە شێوەی زار و مار بێ. بەڵام نیلز بۆر کە پێی وابوو جیهان بە شێوەی ئەگەری کار دەکا، کە ئەوان یعنی هەموو ئەوانە ئەو زانایانە سەر بە قوتابخانەی کۆبنهاگنن کە با بڵێن تەفسیری کۆبنهاگن یان پێ دەگوترێ Copenhagen interpretation، کە ماکس بۆرن و نیلز بۆر و بە هەمان شێوە لەگەڵیشاندا هایزنبێرگ کە پێیان وایە یعنی جیهان بە شێوەیەکی ئەگەری و probability یە. probability واتە شێوەیەکی ئەگەری. بەڵام ئەنیشتاین زۆر دژی ئەوانە بوو، یعنی پێی وابوو کە جیهان پێویستە بتواندرێ ڕووداوەکان پێشبینی بکرێ و هەر ئەلیکترۆنێک بتواندرێ بە تەواوەتی بزاندرێ لە ئەو کاتەی بەردیوارەکە دەکەوێت بەرکوێ دەکەوێت، نەک بە شێوەی ئەگەر بیزانین. هەر بۆیە ژیانی دەگوترێ ئەنیشتاین دژی کوانتەم بووە، یعنی هۆکاری سەرەکی یەکێک لە هۆکارە سەرەکیەکان ئەو بابەتەیە کە با بڵێن ئەنیشتاین دژی بووە. ئێستا دەمەوێت باسی هەندێک لەو تەفسیرانە بکەم کە بۆ ئەو تاقیکردنەوەی کراوە، تاقیکردنەوەی double slit experiment. تەبان وەک فاینمان دەڵێ دەتوانی زۆربەی تاقیکردنەوەکانی double با بڵێن کوانتەم لە double slit experiment دا بدۆزیەوە، یعنی ئەگەری بوونی شوێنی ئەلیکترۆن و superposition و هەروەها با بڵێن collapse، collapse کە با بڵێن داڕمانە، ئەو کاتێک کە تەنێک سەیری دەکا دەبینێ شێوەی شەپۆلی نامێنێ ئەلیکترۆنەکە، کە کەسێک سەیری دەکا شێوەی شەپۆلی نامێنێ و ئەبێتە شێوەی تەنۆلکەیی. و جگە لەوەش نادڵنیایی لە با بڵێن تەوژمی تەنۆلکە و هەروەها شوێنی تەنۆلکەکە، یعنی چەندی تۆ تەوژمەکەی مۆمنتەمەکەی دیاری بکەی کەمتر دەتوانی شوێنەکەی بزانی، چەندی شوێنەکەی بە وردتر دیاری بکەی تەوژمەکەی بە با بڵێن ئەگەرێکی لاوازتر دەتوانی دیاری بکەی. یعنی زۆربەی تاقیکردنەوەکانی کوانتەم دەتوانی لەو تاقیکردنەوەی double slit experiment ەدا بدۆزیەوە. یەکەم تەفسیر بۆ ئەو بابەتە تەفسیری کۆپنهاگنە. کۆپنهاگن وەک گوتمان ماکس بۆرن و نیلز بۆر و هەروەها هایزنبێرگ کە بڕوایان پێ هەیە، پێیان وایە تەفسیرەکە چۆنە؟ پێ دەڵێ ئەلکترۆن لە خاڵی A کە خاڵی دەرچوونیەتی دەچێت بۆ خاڵی B کە بەردیوارەکە دەکەوێت، نازانین لەو نێوانەدا چی ڕوودەدا. دەڵێ ئەوە نازانین و تەنها بە شێوەی ئەگەری دەتوانین بزانین کە زۆربەی بەر ئەو ناوچەیە دەکەوێت و بەشێک کەمتر بێرە و کەمتریش بەولا، بە هەمان شێوە کەمتر و کەمتر بەولا لە دەکەوێت. واتە وەک تایبەتمەندی شەپۆل، ئەو بەشانە شەپۆلەکان یەکتریان لە نێو بردووە، بۆیە هیچی تێدا دەرناکەوێت. ئەو بەشانە شەپۆلەکان زیاتر بوونە، بۆیە زۆرتر لێرەیە و کەمتر کەمتر لەو لایە. تەفسیری کۆپنهاگن بەو شێوازەیە و پێش دەڵێ measurement، واتە بینەرێک کاتێک ئەگەر سەیری نەکەین، سەیری باڵێن تاقیکردنەوەکە نەکەین و سەیری ئەلکترۆن نەکەین، بەو شێوەیە دەردەچێت. بەڵام ئەگەر سەیری بکەین چۆن دەردەچێت؟ تەنها دوو شوێن دەگری، ئەو بەشە و ئەو بەشە، واتە تەنها بێرەدا دێ و بێرەدا دێ ئەلکترۆنەکە، واتە بە شێوەی تەنۆلکە مامەڵە دەکا بکات. ئەوە با بڵێن بە شێوەی سادە تەفسیری کۆپنهاگنە بۆ بابەتەکە. پێت دەڵێ کە هۆشێک، بینەرێک یاخود پێوەرێک کار لە چی دەکا؟ کار لە wave function دەکا. wave function وەگوتمان ئەو شەپۆلەیە کە دەگوازێتەوە یاخود سای کە پێی دەگوترێ سای. جا لێرەدا بابەتی چی دەکەوە؟ بابەتی هۆش، ینی یاخود ینی ئێستا پێ دەگوترێ هۆش، ینی بابەتی ڕۆح بە کورتی، کە ئایا ڕۆح یاخود هۆش کار لە جیهانی مادی دەکا، وا دەکات جیهان شێوەی بگۆڕێ و لە شەپۆڵەوە ببێ بە مادە. ئەوە یەکێک لە پرسەکانە کە کۆپنهاگن دەهێنێتەکەیەوە. هەرچەندە ینی پێت دەڵێن کە ئێمە نازانین ئایا ئەوە شەپۆلی ڕاستەقینە یاخود چی، یاخود وەک ماکس بۆرن دەڵێت تەنها ینی هاوکێشەیەکە بۆ شیکارکردنی بابەتەکە. ئێمە نازانین لە ڕاستیدا چۆنە. لە ڕاستیدا گواستنەوەی ئەلکترۆن لە خاڵی ئێوە بۆ خاڵی بی چۆن ڕوودەدا و چۆنە. دوای ئەوە با بڵێن فاینمان هاتووە، فاینمان پێ دەڵێ کە ئەلکترۆن لە خاڵی ئێوە تاوەکو دەگاتە خاڵی بی هەرچی ئەگەر ڕێی تێ بچێ، هەرچی ڕێگا هەبێ دەیبڕێ. واتە دەکرێت لێرەدا بچێ بۆ بی، بچێ بۆ سەر مانگ و بگەڕێتەوە، ئینجا بگاتە خاڵی بی. ئەو ینی لێکدانەوەی فاینمانە بۆ بابەتەکە. لە پاڵ کۆپنهاگندا چیمان هەیە؟ تاوان کۆپنهاگن پێ دەڵێ ئەنی هۆشێک کە سەیری بابەتەکە دەکا، سەیری ڕووداوەکە دەکا، چی ڕوودەدا؟ collapse ڕوودەدا. collapse ڕووداوە تا ئەلکترۆنەکە یان ئێرە دەگرێ یان ئێرە دەگرێ ئەو کاتە. بەڵام ئەو کاتێک کە سەیری ناکەی superposition ە لە هەمان کاتدا لە هەردوو شوێنەکەی. ئەو کاتێک کە سەیرت کرد چی ڕوودا؟ یەکێک لە شوێنەکان دەگرێ. واتە لێرەشدا بە هەمان شێوە ئەگەریە، بە شێوەیەکی ئەگەریە تۆ ناتوانانی بزانی ئەلکترۆن لە کام شوێندا دەبێت. ئەوە تەفسیری کۆپنهاگنە بۆ بابەتی superposition، کە collapse ەکەش ئەوەیە کە superposition نامێنێ، واتە دوو شوێنی لە یەک کاتدا نامێنێ، دەبێتە یەک شوێن. لە پاڵ ئەوەدا چیمان هەیە؟ many worlds interpretation، واتە فرەگەردونی. فرەگەردونیش لە 1960 و بابەتانە بۆ وابزانم کە لەلایەن زانایەکەوە بە ناوی هیو ئێڤرێت ینی پێشنیار کرا، پێ دەگوترێ many worlds، ینی فرە گەردوون یان فرە جیهانی. فرە جیهانی چییە؟ دەڵێ ئەلێرەدا ئێمە با بڵێن دوو ئەگەرمان هەیە. ئەگەرێکیان ئەوەیە ئەلکترۆن لێرە بێ، ئەگەریش ئەوەیە ئەلکترۆن لێرە بێ شوێنەکەی. لە پێشودا ئێمە باسی ئەومان کرد کە لویس دیبرۆلی پێمان دەڵێ چی؟ پێمان دەڵێ هەروەک چۆن ئەنیشتاین گوتی کە فۆتۆن دەکرێ شەپۆل و تەنۆلکە بێ لە هەمان کاتدا، لویس دیبرۆلی دەڵێ دەکرێ مادە لە هەمان کاتدا شەپۆل و تەنۆلکە بێ. کە مادە بەو شێوازە بووە، گوتمان ئەلکترۆنێک کە مادەیە لە یەک کاتدا دەکرێت لە دوو شوێن بێ، کە گەردوونیش هەمووی لە مادە پێکهاتووە. کەواتە دەکرێت گەردوونیش لە بە هەمان شێوە لە حاڵەتی superposition دا بێ، یاخود هەموو مادەی گەردوون لە حاڵەتی superposition دا بێ، واتە لە یەک کاتدا لە دوو شوێن بێ. یان با بڵێن گەردوون بە شێوەیەکی گشتی کە هەم شەپۆل و هەم تەنۆلکە بوو لە هەمان کاتدا، کەواتە هەموو گەردوون دەکرێت لە یەک کاتدا لە دوو شوێن بێ. ئەوە پرسی فرەگەردوونی و با بڵێن گەردوونی جیاواز دێنێتەکایەوە، چونکە بە گوێرەی هیو ئێڤرێت بێ خودی گەردوون لە حالەتی superposition دایە. خودی گەردوون ینی کۆمەڵێک ئەگەر هەیە و هەر یەک لە ئەگەرەکان ڕاستەقینەن. هەر بۆیە هیو ئێڤرێت پێمان دەڵێ چی؟ پێمان دەڵێ تۆ کە سەیری ئەلکترۆنەکە دەکەی collapse ڕوونادەوە، تا داڕمان ڕوونادەوە، تا شوێنی ئەلکترۆن نابێ بێت، بەڵکو تۆ لێرەدا ئێمە دوو جیهانمان بۆ دروست بووە، دوو جیهانی ڕاستەقینەمان هەیە. تۆ تەنها یەکێک لە جیهانەکان دەبینی، واتە ئەو جیهانە دەبینی یاخود ئەو جیهانە دەبینی. لە جیهانێکی تردا هەر بە هەمان شێوە تۆ لە جیهانێکی تردا ئێرە دەبینی. کەواتە بە گوێرەی many world interpretation چۆنە؟ collapse بوونی نییە، داڕمان بوونی نییە، واتە ئەلکترۆن کە لە دوو شوێنە لە هەمان کاتدا ئەو کاتێک کە سەیری دەکەی نابێ بە یەک، واتە داڕمان ڕوونادە بم بۆ بێ بەیەک، بەڵکو تۆ تەنها یەکێک لە ئەلکترۆنەکان دەبینی، یەکێک لە جیهانەکان دەبینی. لە جیهانیش تر بە هەمان شێوە تۆش بوونت هەیە، بەڵام هۆشێش تر و دەبی بە کەسێکی تر ئەلکترۆنەکەی تر دەبینی. ئەوە many world interpretation ە کە ینی زۆر زانش پشتگیری ئەو بابەتە دەکەن. بۆ نمونە ئالن گوث کە تیۆری inflation ی داناوە، براین گرین و جگە لەو شۆن کارۆل کە ئەیش زانایەکی بەناوبانگە، ماکس تێگمارک، ئەوانە یعنی هەموو پشتگیری many world interpretation دەکەن. جا many world interpretation چی تریشت پێ دەڵێ؟ پێت دەڵێ یعنی بۆ ئەوەی یعنی ڕووداوەکە بوونی هەبێ پێویستە بینەرێک هەبێ، کەسێک سەیری بکە. و لە جیهانی مادیدا ینی لەوانەیە زۆر جار ڕووداوێک هەبێ کە ڕێی تێدەچێ ڕوو بدە. ڕووداوێک لەوانەیە تۆ با بڵێن لە مردن گەڕاویستەوە، ینی خۆش نازانین چۆن ڕزگارت بووە. بە گوێرەی many world بێ ئەوە تۆ لەوانەیە لە ڕاستیدا مردبی، بەڵام لە یەکێک لە جیهانەکاندا. لەبەرەوەی با بڵێن ڕووداوەکە یەکەمیان مردنە، دووەمیان مانەوەیە. ئەوە probability ەکەیە. تۆ کامەی دەبینی ئەو جیهانە دەبینی کەوا لێی بوونت هەیە لەوانەیە لە جیهانەکەی تردا تۆ مردبی بەڵام بۆ ئەوەی ڕووداوەکە ببینی ئەبێ هۆشەکە هەبێ ئەبێ تۆ هەبی هەر بۆیەش تەنها ئەو جیهانە دەبینی کە تۆ تێیدا بوونت هەیە تێیدا زیندوی ئەو جیهانە نابینی کە تێیدا مردووی ئەوە پێت دەڵێ بە گوێرەی ئەوە بێ یعنی ئەو کەسێک کە لە تۆ مردووە کەسێکی نزیکتە یان با بڵێن هاوڕێیەکتە کەس و کارتە لەوانەیە لە یەکێک لە جیهانەکاندا لە ڕاستیدا بوونی هەبێ ئەگەر ئەوە ڕاست بێ ئەو هایپۆتیزە ئەو گریمانەیە ئەگەر ڕاست بێ ئەوە ئەو کەسە بوونی هەیە بەڵام لە جیهانی شتدا لە جیهان تەنها لە جیهانەکەی تۆدا مردووە بە گوێرەی ئەمە بێ ئەنی هەر مرۆڤێک تا ئەو پەڕی تەمەنی دەکرێ بژی وای دانێ لاشەی مرۆڤ تەنها 150 ساڵ لاشەی بایۆلۆجی ینی لە ڕووی بایۆلۆجیەوە ئەوەندە تحمل دەکات بمێنێتەوە واتە هەم کەسێک ئەو تەمەنە دەژی لەبەر ئەوەی هەر ڕووداوێک کە تووشی دەبی پێویستە تۆ بوونت هەبێ ینی هۆشی تۆ بوونی هەبێ ئاگایی تۆ بوونی هەبێ بۆیەش تۆ تەنها ئەو ڕووداوانە دەبینی کە تیایدا وجودت هەیە نەوەکو ئەو ڕووداوانەی کە تیایدا لە نێو دەچی و بوونت نامێنی ئەوە many world interpretation ە many world interpretation کە زۆر کەس پشتگیری دەکا و بابەتی فرەگەردونیش دێتە نێو بابەتەکەوە و بەهۆی چیشەوە وەڵامی چی پرسیاریشمان داتەوە وەڵام پرسیاری پشیلەکەی شرۆدینگەر شرۆدینگەر کە پێ دەڵێ پشیلەکە لە هەمان کاتدا ینی بەجۆرێ و ئەنجامەی ئەو پێگەیشتووە بە هاوکێشەکان لە هەمان کاتدا هەم با بڵێن مردووە هەمیش زیندووە many world پێ دەڵێ تۆ چی دەبینی لە یەکێک لە جیهانەکاندا پشیلەکە دەبینی مردووە بە هەمان شێوە تۆیەکی تر لە جیهانێکی تردا پشیلەکە دەبینی بە زیندویی کەواتە ئەو کاتێک کە سەیر دەکەی بە جۆری کۆپنهاگن بێ ئەو کاتە پشیلەکە لە هەمان کاتدا مردووە زیندووە بەڵام کە سەیرت کرد ئینجا یەکلا دەبێتەوە یەکێک لە ئەگەرەکان دەبێتە زیندویان دەبێتە مردووەکە بەڵام many world پێت دەڵێ چی پێت دەڵێ پشیلەکە هەم مردووە و هەمیش زیندووە بەڵام هەریەکە لە جیهانێکدا تۆ تەنها یەکێک لە جیهانەکان دەبین یەکێک لەو جیهانە دەبینی کە تێدە مردووە تۆ یەکی تر کە هەر خۆتی بەڵام لە جیهانیشتدا ئەو پشیلە دەبینی بە زیندویی و پێ دەڵێ بۆ ئەوەی ڕووداوەکان بوونیان هەبێ پێویستە تۆ بوون هەبێ کەواتە هەمیشە تۆ هەی ئەو کاتانی کە تۆ مردووی ئەوە لە جیهانی شتردا مردووی لە جیهانی خۆتدا هەر وجودت هەیە ئەوە بابەتی many world interpretation کە ئەو کێشەیە بەو جۆرە چارەسەر دەکات چەندە ینی بابەتەکە ئاڵۆزتر دەکاتەوە بۆ هەر ڕووداوێک و دوو جیهان هەر ڕووداوێکی دوو جیهانەنی بێکۆتا جیهان دەخاتەوە ئەو بابەتە و ئەوەشیان ینی بابەتی ڕۆح دێنێتەکە و بابەتی ئەوەی کە هۆش هۆشیاری کار دەکاتە سەر جیهانی مادی و جیهانی بینرا و کێشەیە دروست دەکات لە پاڵ ئەوانەدا recreation theory هەیە recreation theory recreation theory چی پێ دەڵێ ئەویان کە محەممەد باسلتایی کە پەرەی بۆ بابەتە داوە ڕاستی بەڵام دانەرەکەی نازانم چیە ئەویش بە پشت بەستن هەر بە دووبارە بە متەکەلیمەکان کە وەک گوتم ئیبراهیم نەظام و بە تایبەتیش ئەشعریەکان کە زۆر پشتگیری ئەو بابەتیان دەکرد دەڵێ چی دەڵێ شوێنی ئەلکترۆن کە superposition نییە لە ڕاستیدا لە یەک کاتدا لە دوو شوێن نییە بەڵکو دەڵێ بە خێراییەکی زۆر لێرەدا جوڵە دەکات واتە ئەلکترۆن شوێنی لەو لە نێو شەپۆڵەکەدا بە خێراییەکی زۆر جوڵە دەکات و دەگوازرێتەوە ئەو کاتێک کە سەیری دەکەی لە کوێ بوو لەوێدا گیر دەبێت دەوەستێ ئەوە بابەتی recreation theory ە جا پێویستی با بڵێن ئیش لەسەرکردنی زۆریش ئەو بابەتەش ینی ئەو تەفسیرەی کە بۆ باسە دەکرێت و recreation theory ئەگەر ناهێڵێ واتە تا ڕادەیەکی زۆر پشتگیری چی دەکات پشتگیری بە تێڕوانینەکەی ئەنیشتین دەکات کە جیهان با بڵێن خودا یاری بەزار ناکا بەڵکو هەموو ئەگەرەکان ئەگەر زانستەکان و ینی توێژینەوەکانمان و ئامێرەکان زۆر پێشکەوتن ئەو کات دەتوانین بە تەواوەتی بزانین شوێنی ئەلیکترۆن کوێیە و بە تەواوەتی بزانین ئەو کاتە ئەلیکترۆن بەر کوێ دەکەوێت لە با بڵێن لە هەستەوەرەکەدا ئەوە recreation theory ە کە پێ دەڵێ ئەلیکترۆن ینی وە بڵێ لە کاتێکی زۆر زۆر کەمدا لە کاتی پلانکدا یان لە نەگۆڕی پلانک نەوەکو کاتی پلانک ینی بەو جۆرە بەو بڕەکەمە مامەڵە دەکانی خێرایەکی هێندە زۆری هەیە کە لێرەوە دەردەکەوێت دواتر لێرە دواتر لێرە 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 بەو شێوازە دەگوازرێتەوە تا ئەو کاتەی کە کەسێک سەیری دەکات کە سەیری کرد لە کوێ بوو لەو شوێنەدا جێگیر دەبێت. واتە recreation theory پێت ناڵێ superposition بوونی هەیە، بەڵکو پێت دەڵێ چی؟ پێت دەڵێ ئەلیکترۆن ینی بەردەوام دروست دەبێ و لە شوێنیش تر لە نێو دەچێ، نامێنێ. لێرە دروست دەبێتەوە نامێنێ، لێرە دروست دەبێت و نامێنێ. هەر بۆیەش وەک ئەوە دەردەکەوێت کە لە دوو شوێن بێ لە هەمان کاتدا. ئەوان محەممەد باسلتایی کە پشتگیری ئەو بابەتە دەکات و many world interpretation و جگە لەوەش هەمانە Copenhagen interpretation، بەڵام هەمویان ینی بابەتی پرسی هۆش دێنەکایەوە کە لە بابەتەکانی داهاتووتردا زیاتر باسی بابەتی هۆش دەکەین و باسی هایزنبێرگ و شرۆدینگەریش دەکەین. لێرۆش کۆتایی بە بابەتە دێنین. تەوان بەر لەوەی کۆتایی بێنم ئەوە بزانن کە جگە لە many world و کۆپنهاگن و recreation تیۆری دیکەش هەیە، wave pilot هەیە کە نامەوێ باسی بکەم. ینی wave pilot بە سادەی پێ دەڵێ کە هەموو ڕێڕەوەکان دیاری کراون، ڕێڕەوەکان هەن، ینی ئەویش بە هەمان شێوە ئەگەر نایەڵێ، بەڵام کێشەی هەیە wave pilot. و hidden variable theory ش هەیە بە هەمان شێوە کە دەگوترێ ئەنیشتاین پشتگیری کردووە. ینی کۆمەڵێک هۆکاری شاراوە هەن وا دەکەن ئەو شتە ڕوو بدا، ینی بە ئەگەری زۆرە بەر ئێرە بکەی و ئەگەری کەمتر و کەمتر ئەو لاتر بێ، ئەگەری کۆمەڵێک ئەنی هۆکاری شاراوە هەن، ئەوە hidden variable theory ە. و جگە لەوەش objective collapse ێک کە ڕۆجەر پێنرۆس پشتگیری ئەو بابەتە دەکا و پێی وایە هۆش یاخود consciousness بوونی هەیە و لە جیهانی کوانتەمدا دروست دەبێ و دەمێنێتەوە و بابەتێکی درێژە، ئەگەر بۆ مانگوزا دەچینە سەر ئەو بابەتەش. ینی تەنها ئەو سێ تەفسیرە بۆ ئەو بابەتە نییە، بەڵکو تەفسیری دیکەش هەن بە هەمان شێوە. لێرەوەش کۆتایی بە بابەتە دێنم. داوای لێبوردنیشم هەیە بۆ هەر هەڵە و کەم و کورتێک. تاوەکو بابەتێکی تر خواتان لەگەڵ.